هەڵبەتە چاوان ئەوەنەی ئاگادارین دەمێکە ینی چەندین ساڵە هەوڵ دەدرێت بۆ ئەوەی چارەسەری ڕاستەقینەی ئاژەڵانی بێلانە بکرێت بەڵام لەگەڵ ئەوەی چەندین جار لەلایەن ڕێکخراوەکانەوە لەلایەن لایەنی پەیوەندیدارەوە هەوڵدراوە بۆ ئەوەی چارەسەرێکی یەکجاری بۆ ئەم گرفتە بدۆزرێتەوە بەڵام تا ئێستاش نەگەیشتونەتە چارەسەری ڕاستەقینە جا لەو پێناوەدا دوێنێ پانێڵێک بەڕێوە چووە تایبەت بەوەی کە هەوڵ بدەن بگەنە چارەسەری ڕاستەقینە بۆ ئاژەڵانی یاخود ئاژەڵانی بێلانە یاخود بەدیاریکراویش سەگی بێلانە کە ئەمە زۆر جار کە لە کۆڵان و جێگەی خۆیاندا دەبن هاوڵاتیان دەترسن هەندێک کات بۆ نمونە گیان لە دەستدان و پەلاماردانی لێکەوتۆتەوە لە کاتێکیشدا بەدڵنیاییەوە لە کاتێکیشدا کە شەڵتەرێک دروست دەکرێت ئەمەش جارێکی دیکە چارەسەری گرفتەکەی نەکردووە جا تایبەت بە چارەسەری ڕاستەقینەی ئەم گرفتە پانێڵێک سازکراوە تایبەت بۆ پانێڵە و ئەم گرفتە قسە و گفتوگۆ دەکەین بە میوانداری لاڤین عەبدولوەهاب سەرۆکی ڕێکخراوی پاکۆ کە ڕاستەوخۆ لە ستۆدیۆی بەیانی کوردستان نیوز میوانن خاتوو لاڤین سپاس بۆ ئامادەبوونی بەڕێزتان. زۆر بەخێر بێیت خاتوو لاڤین. زۆر سپاس زۆر مەمنون دەستان خۆش بێت. زۆر دەمێکە باسی ئەم گرفتە ئەکەین هەر بەڕێزتان چەندین جاری دیکە لەم بەرنامەیەوە باسی چارەسەرکردنی ئەم گرفتە کراوە هەتا ئەم کاتە نەگەشتونەتە نەتیجە بە شێوەیەکی گشتی ئەو پانێڵەی کە دوێنێ ساز کراوە چی لە خۆ دەگرت چی لە خۆ گرت و چ ئومێدێکیش دەبەخشێتە چارەسەرکردنی ئەم گرفتە؟ بەڵێ تەبعەن وەک ئەوەی کە باست کرد چەندین ساڵە لە بە دیاریکراوی لە ساڵی 2019 ئێمە باسی ئەم کێشەیە ئەکەین و چارەسەری ڕاستەقینەمان خستۆتە بەردەم لایەنە پەیوەندیدارەکان بەردەم حکوومەت کە ئەمە شتێک نییە کە ئێمە دروستمان کردبێ بەڵکو لە دوای چەندین لێکۆڵینەوە لە دوای تەجروبەی چەندین وڵات ئەم چارەسەرە بە باش زانراوە و بە چارەسەرێک دائەنرێت کە بتوانێت کۆنترۆڵی زۆربوونی ژمارەی سەگی بێلانە بکات بە دیاریکراوی ئەویش چارەسەرەکە پێی ئەوترێت TNR گرت پرۆژەی گرتن نەزۆکردن گەڕانەوە واتە سەگەکان ئەگریت نەزۆکیان ئەەکەی کوتانیان بۆ ئەەکەی بۆی نەخۆشی بڵاو نەکەنەوە و ئەیان گەڕێنیتەوە شوێنی خۆیان بۆ ئەوەی کە زیاد نەکەن شوێنەکە بپارێزن کە سەگی تر نەیەت چونکە بەلابردن یا کۆکردنەوەی ئەم سەگانە کێشەکە گەورەتر ئەبێ سەگی تر یەنە شوێنەکەیان کە لەگەڵ مرۆڤا ئاشنا نین ئەکرێ کە سەگی قەراخ شارەکان بن و نەخۆشی بڵاو بکەنەوە بۆیە ئێمە لە 2019 هەوڵەین کە ئەم پەیامە بگەیەنینە لایەنە پەیوەندیدارەکان بەداخەوە تا ئێستا هەوڵێکی جدی نەدراوە و ئێمە وەکو ڕێکخراوی پاکۆ کە ژمارەیەکی زۆر سەگمان نەزۆک کردووە نزیکەی 450 سەگمان تا ئێستا نەزۆک کردووە ئەگەر ئەم 450 سەگەیەکی دە بەچکەشیان ببوایە ئەو کاتە 4500 سەگ زیایە کرد بۆ ئێمە ڕێگەمان لە دروستبوونی ئەمانە گرتووە بەڵام بۆ ئەوەی کە چارەسەرەکە ببێت بە شتێک کە ئیفێکتێکی گەورەی هەبێ ببێت بە چارەسەرێکی کاریگەر و هەمومان نەتیجەکەی ببینین پێویستە بە شێوازێکی بەرفراوانتر بێ ئەو پانێڵی کە دوێنێ کردمان هەوڵمان ناکە هەموو لایەنە پەیوەندیدارەکان کە پەیوەندی ڕاستە خۆیان ناڕاستەوە خۆیان هەیە بە دۆزەکەوە و لایەنی حکومی و ناحکومیش بانگێشت بکەین پێکەوە گفتوگۆیەک بکەین لەسەر ئەوەی کە بۆچی ئێمە TNR بە چارەسەری ڕاستەقینە دائەنێین و چارەسەرەکانی تر کە بریتیە لە shelter یان بریتیە لە کوشتن چارەسەر نین و ژمارەکەیان کەم ناکاتەوە. گفتوگۆمان لەسەر ئەم بابەتانە کرد. لاڤی خان، لە ماوەکانی ڕابردووشدا بەردەوام پرۆسەی نەزۆککردنی سەگ هەبوو، بەڵام دواتر ئەم پرۆسەیە بە شێوازێک لە شێوازەکان ڕەخنەی لێ ئەگیرا، هەڵئەوەشایەوە و ڕێگەچارەی تر ئەگیرایەوە بەر. چۆن بوو ئێوە دووبارە پەناتان بۆ ئەو پرۆسەیە بردەوە؟ ئەوەی کە پرۆسەکە کراوە ئێمە وەکو ڕێکخراوی خۆمان کە کردوومانە لە ماوەی دوو قۆناغە بەپێی ئەوەی کە ئێمە ڕێکخراوێکی ناحکومی قازانج نەویستین پێویستمان بە هاوکاری کەسێکە کە funder بێ کە یارمەتیمان بە بۆ ئەوی کە ئەم پرۆژەیە بەڕێوە بەرین تا ئێستا لە ماوەی دوو قۆناغە ئێمە fund مان هەبووە هاوکاریمان هەبووە ئەوە نەبووە پرۆژەکە هەڵبوەشێتەوە و لەو دوو قۆناغە چونکە ئێمە پێویستمان بە شوێنە پێویستمان بە خۆبەخشە پێویستمان بە کۆمەڵێک هاوکاری مادی و معنەویش هەیە کە ئەم کارە بکەین بەهۆی نەبوونی ئەو هاوکاریەوە ژمارەیەک ژمارە دووش بەهۆی ئەوەی کە ئێمە کاتێک کە ئەمانەوە پرۆژەیەک بکەین کاتێک کە پرۆژەی گرتن نەزۆکردن گەڕانەوە ئەکەین پێویستەکات کە ئەم سەگانە پارێزراو بن لە شوێنی خۆیانە چونکە کاتێک کە من نەزۆککردن ئەکەم وەکو ڕێکخراوی پاکۆ دوای ئەوە سەگەکان لا ببرێن یا بکوژرێن یا ببرێنە shelter ئەو کاتە ئێمە نەتیجەکەی نابینین بۆیە هەوڵمان ناوە لەگەڵ شارەوانیا بگەینە ڕێککەوتنێک کە ئەو سەگانەی نەزۆک ئەکرێن لە شوێنی خۆیان بمێننەوە بۆیە ینی خاو بووە تا ڕادەیەک بەڵام بۆ ئەوەی ینی ئەو گومانی تیانە کە TNR حەلە ڕاستەکەیە و چارەسەرە ڕاستەکەیە. ئەبێت ئەم پرۆسەیەش بەردەوام بێ و ئەبێ بە خێراتریش بەردەوام بێ لە جاران. باشە دوێنێ لە پانێڵەکەدا باسی ئەم چارەسەرە ڕاستەقینە کرا، لایەنە پەیوەندیدارەکان وەڵام و ڕەدفعلیان چی بوو بۆ ئەوەی کە بە تەواوەتی بگەنە ئەو بڕیارەی ئەمە ڕێگە ڕاستەکەی و دەست بەم ڕێگەیە بکرێت؟ تەبعەن ماوەی دوو ساڵە لە سلێمانی shelter ێک کراوەتەوە، ئەم shelter ە تا ڕادەیەک لەلایەن شارەوانی سلێمانی و بەڕێوەبەرایەتی ڤێتەرنەریەوە بەڕێوە ئەبرێت و بێجگە لەوەی کە ئەرکێکی زۆر و هیلاکیەکی زۆریشی هەیە و ستافی شارەزای نییە هەموو لایەنەکان گەیشتبوونە ئەو نەتیجەیە کە ئیشێکی زۆر زۆر قورسە بەڕێوەبردنی shelter و TNR یش باشترین چارەسەرە بۆ ئەوەی کە ئەم ئەم سەگانە ژمارەیان کەم ببێتەوە و خۆشبەختانە لەوەیا هاوڕا بووین کە TNR حەلەکەیە نەک shelter. ئەو گرفتانە چی بوو کە لە shelter ەکاندا ڕووبەڕووی ئەم ئاژەڵە بێلانانە ئەبوونەوە؟ بۆچی shelter ەکان بە باش نەزانران بۆ داڵدەدانی ئەم سەگانە؟ بەڵێ کاتێک کە shelter ێک ئەکرێتەوە یەکەم شت کە پێویستێتی ئەوەیە ئەبێ دیراسەیەکی زۆر باشی ئەو ئەو شوێنە بکرێ. چونکە کاتێک کە بە هەڕەمەکی کۆمەڵێک ژمارەی سەگی زۆر ئەکەیتە شوێنێکەوە لە کۆمەڵێک ناوچەی جیاوازەوە هێناوتن یەکەم شت ئەم سەگانە شەڕەکەن و پەلاماری یەکتریێن نەخۆشیان تیا بڵاوە بێتەوە کاتێک کە پێداویستی و چارەسەری پزیشکیت نەبوو بە پێی توانا یارمەتیان بیت ئەو کاتە نەخۆشی زۆر زۆر تیانە بڵاوە بێتەوە بێجگە لەوە ستافی شارەزا و و کەسانێک کە بیانەوە بەڕاستی خزمەتی ئەم ئاژەڵانە بکەن چونکە کاتێک کە ئێمە خۆشبەختانە کە ئێمە ئەڵێین تەواو سەگ کوشتن ڕائەگیرێت و سەگ ناکوژرێت لە کوردستان و ئەمانەوێت لە shelter ا کۆیان بکەینەوە. هەدەفەکەی حکوومەت ئەوەنەی کە من تێگەیشت بێتم کوشتنی ئەم سەگانە نەبووە بەڵکو کۆکردنەوەیان بۆ لە شوێنێکا و کە خواردنیان بۆ بۆ دابنرێت بەڵام کاتێک کە ئیشەکە بە پەلە ئەکرێت یاخود ستافی شارەزات نیە و بەڕاستیش ئێمە بۆ نمونە دە ساڵ پێش ئێستا ئێمە ئەم کێشەیەمان نەبوو و کاتێکیش کە کە شارەزاییەکە نەبێت و خەڵکێکمان نەبێت کە لەم بوارە ئیشیان کردبێت ناتوانین گلەی ئەوە بکەین بەڵام کاتێکە شوێنەکەمان مەزبوط نەبوو پلانەکەمان بە شێوەیەکی زانستیانە نەبوو ستافی شارەزامان نەبوو و ژمارێکی زۆر ئاژەڵمان هێنا ئەو کاتە و پلانی ئەوەمان دانەنابوو کە چۆن خواردنیان بۆ بێنین، خواردنی تەندروستیان بۆ بێنین، ئەو کاتە کێشەی گەورەی لێ ئەخولقێت و کۆمەڵێک نەخۆشی زۆر بڵاوە بێتەوە، ئەم سەگانە بە شێوازێک لە شێوازەکان ئەمرن ئایا بە پەلاماریان یەکتر بێت یاخود بە بڵاوبوونەوەی نەخۆشی بە لە نێوانیانە و بێجگە لەوەش ئەو ماوەی دوو ساڵە کە سەگ ئەبرێتە ئەو شوێنە بەڵام ئێمە ئێشتا لە ناو شارە لە هەموو کۆڵانەکانە ئەو کێشەیەمان هەیە و هەر ژمارەیان زیاد ئەکات. باشە لاڤین خان بەڕەئی تۆ هۆکاری زیادبوونی ڕێژەی سەگ لە ئێستادا بۆ چییە گەڕتەوە لە ساڵانی ڕابردوو وەکو خۆشت ئاماژەت پێکرد ئێمە ئەم کێشانەمان نەبوو ئەم ڕێژە زۆرە لە پڕ سەگ زیاد بوو یاخود هۆکارەکەی چی لە ئێستادا ئێستا ئەو هەموو سەگە لەم کۆڵانانە هەیە؟ بەڵێ تەبعەن هیچ شتێک لە پڕ زیاد ناکات ئیلا سەبەبێکی هەیە. کاتێک کە تۆ ئەتەوێت ژمارەی سەگی بێلانە کۆنترۆڵ کەیت یان پێشتر ئەوەی کە ئەکرا بریتی بوو لە کوشتنی ئەم سەگانە هەموو هەفتەیەک بەڕێوبەرایەتی ڤێتەرنەری بە هاوکاری شارەوانی ئەچوون ئەم سەگانیان ژەهر خوار دەکرد و بە فیشەک ئەکوژران بە پێی یاسای عێراقی بۆ شتێک نەبوو کە کە خۆیان بیکەن و چەنەها حاڵەتی ناخۆش و ینی ئەو حاڵتانی کە ئەڵە دڵی مرۆڤ بۆیە بوو بە ئاو ئەو حاڵەتانەمان ئەبینی دایکە سەگەکە مردبوو بەچکەکانی ئێشتا شیریان ئەخوارد یان لەو حاڵەتانە حاڵەتی بریناری ئەوەی کە بۆ زۆر بە ناخۆشی کۆمەڵک برینی پێوە بۆ ڕای کردووە لە برێک یەکسەر نەکوژراوە ئەو حاڵتانەمان هەمووی بینی بێجگە لەوە کۆمەڵگاکەمان داوای کرد لە حاڵەتێکەوە کە بە چوار بەچکە سەگ کە ژەهر خوارد کرابوون دایکەکەی سێ ڕۆژ بە دیاریانەوە مایەوە بەبێ ئەوەی بهێڵێ کەس لاشەکانیان لابا، ئەمە وای کرد کە تەواو کۆمەڵگا لە ڕێگەی social media و لە ڕێگەی کۆمەڵێک مقابلات و ئەوەوە تاو کۆمەڵگە وتیان بەسە سەگ کوشتن و دوای ئەوە ڤێتەرنەری سەگ کوشتنی ڕاگرت ئەبوو یەکسەر لەو کاتەیە کە ژمارەی سەگ ئەو کاتە 100 بۆ 200 سەگ بوو لەو کاتە یەکسەر دەست کرێ بە نەزۆکردن بە شێوازێکی خێرا. بەڵام کاتێک کە ئەمە نەکرا سەگ لە ساڵێکا سێ جار بەچکەی ئەبێ هەر جارەی دە بۆ دوانزە بەچکەی ئەبێت. ئەلەم دە دوانزە بەچکەی ئەگەر پێنجیشیان بژین ئەو کاتە لە ماوەی ساڵێکە لە دوو سەگەوە کە ماوەی شەش مانگ کە تەمەنیشیان ئەبێ بە شەش مانگ دووبارە تەزاوج ئەکەنەوە و ژمارەیان زیاد دەکاتەوە بۆیە ئەکرێ لە ماوەی چوار بۆ پێنج ساڵە لە دوو سەگەوە کە لە کۆڵانێکا هەن ئەگەر بەچکەکانیان بمێننەوە ئەو ببنە نزیکەی 5هزار سەگ. زۆرە ئەو ئەو ژمارە. پێنج هەزارە زۆر زۆرە ئێمە ئێستا نەتیجەکەی ئەبینین 2019 کە سەگ کوشتن ڕاگیرا و کاتە با بڵین 200 سەگمان هەبوو ئێستا لەوە ئەچێ نزیکەی 10000 سەگمان هەبێ لە کۆڵانەکانی سلێمانیە بۆیە ئەم زۆربوونە ڕوئەیا و بێجگە لەوە ئێمە بیرمان نەچێ کە لە ساڵی 2020 دا کۆرۆنا هەبوو کۆرۆنا کە شوێنەکانی داخست بە تایبەتی شوێنەکانی دەرەوەی شار ئەمە وای کرد کە ئەو سەگانەی لە قەراخ شارەوەن بێنە ناو ناو شارەوە بۆ خواردن بگەڕێن بۆ خزمەت بگەڕێن بێجگە لەوەی کە ئێستا خەڵکەکەمان ئاژەڵ دۆستترن و هەوڵیان کە خواردنیان بەنێ خزمەتیان بکەن ئەمەش هۆکارێکە بۆ زیادبوونی ژمارەی ئەم سەگانە و بێجگە لەوەش ئێمە شتێکی ترمان هەیە جاران لە ناوچەی تانجەرۆ کۆمەڵێکی زۆر شوێن هەبوو کە خواردن و کە بەرماوەی تیا فرە ئێستا بە خۆشحاڵیە ئەو شوێنانە نەماوە بەڵام سەگەکان ناچارن کە بێنە ناو شارترەوە بۆ ئەوی لە خواردنیان دەستکەوێ هۆکارێکی تر ئەوەیە کە زۆربەی ناوچەکانی ناوشاری سلێمانی و شوێنانەی کە جاران شوێنی سەگ بوون ئێستا هەمووی بووە بە خانووبەرە و بووە بە پرۆژەی نیشتەجێبوون بۆیە ئێمە ڕۆشتوینەتە شوێنەکەی ئەوانەوە کە لە ئەسڵا خۆی سەگی لێیە و ئەوانیش ینی سەگەکانیش لەبەرەوەی کە حەزەکەن لە نزیک مرۆڤەوە بوون تەبیعەتی خۆیان وایە بۆ دەستکەوتنی خواردن بۆ دەستکەوتنی گرنگی پێدان و ئیهتیمام لە مرۆڤ نزیکە بنەوە ئەمانە هەمووی هۆکارن پێشگە لەوە کە هۆکارێکی تازە کە پێشتر ئێمە ئەم هۆکارەمان نەبووە ئەویشەوەیە کە خەڵک ئاژەڵی ماڵی سەگ بێ یا پشیلە ئەیکڕێت و دوای ماوەیەک وازی لێ ئەهێنێ ئەیکاتە سەر جادە، ئەمەش هۆکارێکە کە وا ئەکات سەگەکان ژمارەیان زیاد بکات و ئەمانە هەمووی پێکەوە ئەو زیادبوونە زۆرەی دروست کردووە. باشە خاتوو لاڤین، هەڵبەتە یەکێک لە ڕێگەکان کە چارەسەری ڕاستەقینەیە و باستان کردووە نەزۆککردنە و پاشان گەڕانەوە. لەسەر گەڕانەوەکە و بۆسین ڕەنگە زۆر جار هاوڵاتی بڵێ ئەگەر ئەم سەگانە بگەڕێنرێتەوە شوێنی خۆی بەتایبەتی ئەو کەسانەی کە بەڕاستی کەسانی شارەزانین یا بە جۆرێک لە جۆرەکان ناتوان مامەڵەیەکی دروست لەگەڵ ئاژەڵانی بێلانە بکەن ئەمە بە گرفت بزانن چۆن ئەم ڕوونکردنەوەیە دەدەن تا ئەو هاوڵاتیانە نەترسن لە پاش نەزۆککردن ئەم سەگانە ڕاهێنانیان پێکراوە ئەگەر بشگەڕێنەوە شوێنی خۆیان و کۆڵان و گەڕەکی خۆیان ئەوە ئازاری مرۆڤ نادەن. بەڵێ تەبعەن کاتێک کە ئێمە ئەڵێین گرتن نەزۆککردن گەڕانەوە لەبەر ئەوە ئەیانگەڕێنینەوە کاتێک کە تۆ سەگێک لە مەنتیقەیەکا بێ با بڵێین لە گەڕەکی ڕزگاریە یا لە کورساتە لێرە کاتێک کە ئەم سەگە لەم مەنتیقایە ناوچەکەی خۆی ئەپارێزێت ئەم ناوچەی خۆی کە ئەیپارێزێت ناهێڵە سەگی تر بێتە ناو ناوچەکەوە بەڵام ئەگەر لە حاڵەتێکا ئەم سەگە نەزۆک نەکرابێت ئەو کاتە لە ماوەی ساڵێکا دووجار یا سێجار بەچکەت بۆ ئەکا تۆ لە یەک سەگەوە لە کۆڵانەکەتە بووی بەوەی کە پ سەگە هەبێ یەک سەگ ئەکرێ خزمەتکەی بەڵام پ سەگ زۆر زۆرە ئەبنە هۆی ئەوەی کە حاڵتی پەلامارانە بێت نەخۆشی بڵاوە بێتەوە بێجگە لەوەی کە ئیزعاج دەکەن ئەگەر تۆ خواردنیا بێ بە یەک سەگ لە کۆڵانەکەتان پ سەگ زۆر زۆرە ناتوانانی خزمەتیان کەی بۆیە کە ئێمە نەزۆکیان ئەکەین ئەم سەگە کوتانی بۆ ئەکرێ ژمارەیەک ئەدرێ لە گوێچکەی پاشان ئەگەڕێنرێتەوە شوێنی خۆی شوێنەکەی خۆیە پارێزە ناهێڵە سەگ بێتە ناوچەکەوە چونکە بەلابردنی ئەکرێ سەگێکی تر بێت کە سەگێکی دڕ بێت کە پەلامار بە چونکە شەرت نییە هەموو سەگێک friendly بێت و لەگەڵ مرۆڤ هاوڕێ بێت ئەکرێ سەگێک بێت کە بەڕاستی ینی بنمونە لە منتیقەیەکی ترەوە هاتووە کە تەعاملی لەگەڵ مرۆڤ نەبووە کاتێک کە ئێمە هەموو ئەگەر ئەگەر لە حاڵەتێکا بڵێین هەموو سەگەکانی ناو شارمان هەڵگرت و کە لەگەڵ مرۆڤ تا ڕادەیەک تەعاملیان هەبوو و خزمەت کراون ئەگەر ئەمانە هەمووی لابین ئەو کاتە کۆمەڵێک سەگی دڕیەنە ناو شار لە قەراغ شارەوە لە ناوچەکانی ترەوە کە لەگەڵ ئاژەڵی کێوی تەعاملیان هەبووە بەرکەوتنیان هەبووە ڕێوی چەقەڵ ئێمە هەمانە ئەم ئەم ئاژەڵانە لە سروشتا بۆیە ئەکرێت هەڵگری نەخۆشی هاری بن ئەو کاتە بە تەنها گاز لێگرتنی سەگێک مرۆڤێک ئەمرێ یعنی ئێمە نامانێت ئەم حاڵەتە ڕووبات بۆیە کاتێک کە سەگەکانمان گەڕانەوە کوتانمان بۆ کردن بەرکەوتنێکی باشیان لەگەڵ مرۆڤ هەبوو و بە جوانی تەعامل لەگەڵ کردبن لە کاتی پرۆسەکەیە ئەو کاتە تا ڕادەیەک ماڵیە بن نەخۆشی بڵاو ناکەنەوە زیادیش ناکەن و ناوچەکەشە پارێزن ناهێڵن سەگی تر بێ بۆیە ئەو گەڕانەوەی باشترین چارەسەر ئەبێت. بەڵێ ئومێدەکەین. بگەنە چارەسەری ڕاستەقینە تەواوی ڕێکخراوەکان و لایەنە پەیوەندیدارەکانیش لەسەر ئەو خاڵە کۆک بن. زۆر سپاس بۆ بەڕێزتان. سپاس بۆ لاڤین عەبدولوەهاب کە بەڕێزیان وەکو سەرۆکی ڕێکخراوی پاکۆ لە بەرنامەی بەیانی کوردستان نیوز میوان بوون. دووبارە سپاس بۆ بەڕێزتان. زۆر بەخێربێی خاتوو لاڤین. زۆر سپاس.